نوێژی بەیانی و عەسر وەکو پێغەمبەر فەرمی عليه الصلاة والسلام من صلى البردين دخل الجنة هەر کەسێ بەردەی نوێژ بکا واتە نوێژی بەیانی و نوێژی عەسر لە جەماعەت ئەوە دەخەل الجەنە چونکە نوێژی بەیانی منافق تەمەڵە و نایە بۆ نوێژ و نوێژی عەسرش ئینسان مەشغوڵی ئیش و کارە نایەن بۆ نوێژ وحافظوا على الصلوات والصلاة الوسطى وقوموا لله قانتين چونکە نوێژی بەیانی و نوێژی عەسر مەلایکەی شەو و ڕۆژ تەبدیل دەکرێن مەلایکەی شەو و ڕۆژ تبدیل دەکرێن تاقنێ مەلایکە لە ئاسمان دابەزێ ئەم مەلایکانەی کە بە ڕۆژ لەگەڵ بوون ئاچون بۆ ئاسمان اینجا ئەوان لەگەڵ تابن بە شەو ئەوان دێن بە ڕۆژەمان یعنی یەکتریە گرن لە کاتی نوێژی بەیانی و عەسردا ئەجرەکەی ئەلەوێتە ئەفەرمێت لن يلج النار أحد صلى قبل طلوع الشمس وقبل غروبها يعني الفجر والعصر رواه مسلم كسك ناشية جهنم كأمتي شيء وأما صفتي بيت لن يلج النار أحد ناشية أقري جهنم أم كسا كوا صلى قبل طلوع الشمس فيش ويخور دربشي نيوش بكاواتا نيوشي بياني لجماعة وقبل غروبها وفيش ويخور أوابي واتا نيوشي عصر هركسي نيوشي بياني وعصر بجماعة بريكو فيكي أداي بكا لن يلج النار أو ناشية أقروا ئەوە ئاگری جەهەنەمە و کەسە ناستێنێت